لە ئەلقەی شەشەمی بەرنامەی SPSS باس لە یاسای ANOVA دەکەین کە بەکاردێت بۆ دۆزینەوەی پەیوەندی لە نێوان دوو گروپ زیاتر، واتە لە دوو گروپ زیاتر بێت یاسای ANOVA بەکاردێنین. لێرانە لە search دەنووسین SPSS، کلیک لەسەر بەرنامەی SPSS دەکەین. وەکو گوتمان فایلی یەکەممان ئیش پێ نابێت، دێین لە variable view ی گۆڕاوەکانی خۆمان داخل ئەکەین. وەکو گوتمان لێرانە پێوەرەکەمان لەسەر دڵەڕاوکێ دەبێت، لێرە دڵەڕاوکێ دەنووسینەوە. enter دەکەین و گۆڕاوە دیموگرافیەکانی خۆشمان دەنووسین. لێرانە لەسەر ڕەگەز و تەمەن کردیتمان، enter دەکەین. لێرانە وەکو گوتمان لە decimal ژمارەکان دەکەین بە 0 بۆ ئەوەی لە data view ژمارەکان کاتێک دەنووسینەوە بە point نەمانداتێ. لێرانەدا لە بۆ ڕەگەز و تەمەن ئەمە لونە ڕەگەزمان ڕەگەزی نێر و مێمان هەیە، پێویستە کۆدیان بدەینێ. کۆدی یەکەم دەدەینە ڕەگەزی نێر، ئەدی داگرین. کۆدی دووەم دەدەینە ڕەگەزی مێ، لێرانە ئەدی داگرین. لێرانە ئەو دوو ڕەگەزەمان تەواو بوو، OK داگرین. دەچینە تەمەنیش، تەمەنی بۆ چەند بۆ چەند کۆدیش ئەدەینێ. ئێستا لێرانە کۆدی یەکەم بۆ تەمەنی 18 بۆ 20 ساڵە، 18 بۆ 20 ساڵ، ئەدی داگرین. کۆدی دووەم دەدەینە تەمەنی 21 بۆ 23 ساڵ، ئەدی داگرین. کۆدی سێمیش دەدەینە تەمەنی 24 بۆ 26 ساڵ، ئەدی داگرین. لێرانەش تەمەنەکانی خۆشمان داخل کرد، OK داگرین. لێرانە تەواو بووین لە variable view. ئێستا دەچینە data view، ژمارەکانی خۆمان داخل دەکەین. لێرانەدا لە data view ژمارەکانی خۆشمان داخل کرد. بۆ دۆزینەوەی ئەنجامی ANOVA دەچین کلیک لەسەر analyze دەکەین، compare means هەڵدەبژێرین، کلیک لەسەر one way ANOVA دەکەین. لێرانەدا وەکو گوتمان پێوەرەکەمان لەسەر دڵەڕاوکێیە، ئەم هێمایە داگرین، دەبینە لای سەرەوە دڵەڕاوکێ. بۆ گوتمان ANOVA بەکاردێنین بۆ ئەوەی لە دوو گروپ زیاد، یعنی دوو گروپ زیاتر بێتن. لێرانە ڕەگەز دوو گروپمان هەبوو، ڕەگەزی نێر و مێمان هەبوو، ئەوە بۆ یاسای ANOVA نابێت. بۆ تەمەن سێ گروپمان هەبوو، بۆیە گوتمان لە دوو گروپ زیاتر بێتن یاسای ANOVA. بۆیە لێرانەدا تەمەن ئەبینینەوە، دەبینە ئەملاوە. لێرانەدا کلیک لەسەر post hoc دەکەین، کلیک لێرانەدا لەسەر LSD دەکەین، پاشان continue داگرین، کلیک لەسەر option دەکەین لێرانەدا، پاشان کلیک لەسەر descriptive دەکەین، پاشان کلیک لەسەر continue دەکەین. لێرانەدا تەواو بووین، OK داگرین. ئەمەش وەڵامی ANOVA یە. لێرانەدا بۆی بزانین کامە گروپ دڵەڕاوکیان لا بەرزە، لە تەمەنی چەند بۆ چەند دڵەڕاوکیان لا بەرزە، تەماشای mean ی دەکەین، mean ی ئەم خشتەیە دەکەین. لێرانەدا 18 بۆ 20 ساڵ لە هەمویان بچووکترە، واتە بڵێن لە هەمویان نزمترە بۆ دڵەڕاوکێ، دڵەڕاوکیان لا نزمە، و لە 24 بۆ 26 ساڵیش دڵەڕاوکیان لا بەرزە. بۆچی؟ چونکە ژمارەی لە هەمویان گەورەتر بوو. و 21 بۆ 23 ساڵیش ناوەندە، بەڵام لێرانەدا لە هەمووی بچووکتر کە بڵێن ژمارەی هەموو چ ژمارەیەک لە هەمووی بچووکتر بێت ئەوە دڵەڕاوکێ یانیش بڵێن ئەو حاڵەتەی کە هەڵبژاردووە لە لای نزمە و کامە. ژمارەی لە هەمووان گەورەتر بێتن، لێرانەدا دڵەڕاوکێی لا بەرزە. لێرانەدا بۆ بڵێن بۆ ئەوەی بڵێین بەڵگەدارە یاخود بەڵگەدار نییە، تەماشای significant ی ئەکەین. لێرانە دەڵێین بەڵگەدارە. بۆچی بەڵگەدارە؟ چونکە لێرانە لە 0.00 لە 0.05 بچووکترە، بۆیە دەڵێن بەڵگەدارە. بۆ ئەوەی بزانین جیاوازی لە نێوان تەمەنەکان چۆنە لێرانەدا بەم خشتەیە ڕوونی ئەکەینەوە. لێرانەدا لە تەمەنی 18 بۆ 20 ساڵ جیاوازی لەگەڵ 21 بۆ 23 ساڵ جیاوازیان چۆنە. لێرانەدا تەماشای mean difference یان دەکەین لەگەڵ significant یان ئەکەین. لێرانەدا هیچ ئەستێرەیەک نییە، مادەم هیچ ئەستێرەیەکمان نەبوو ئەوە دەڵێین جیاوازی نییە، واتە لێرانەدا لە تەمەنی 18 بۆ 20 ساڵ لەگەڵ 21 بۆ 23 ساڵ هیچ جیاوازیەکی نییە. تەماشای significant یشی ئەکەین هیچ یانی بەڵگەدار نییە، مادەم بەڵگەدار نەبوو دەڵێین جیاوازی نییە. باشە دێین تەمەنی 18 بۆ 20 ساڵ لەگەڵ 24 بۆ 26 ساڵ لێرانە تەماشای ئەکەین، تەماشای ئەکەین هەم ئەستێرە هەیە هەمیش لە significant ەکەمان بەڵگەدارە، مادەم دەڵێین جیاوازی هەیە. لێرانەدا تەمەنی 21 بۆ 23 ساڵ لەگەڵ 18 بۆ 20 ساڵ جیاوازی هەیە یاخود جیاوازی نییە؟ جیاوازی نییە. بۆچی جیاوازی نییە؟ چونکە هیچ ئەستێرەیەک لێرە بەدیار نەکەوتووە و significant ەکەشمان بەڵگەدار نییە. و تەمەنی 21 بۆ 23 ساڵ لەگەر 24 بۆ 26 ساڵ جیاوازی هەیە یاخود نییە؟ بەڵێ جیاوازی هەیە، چونکە ئەستێرە لێرە هەیە لە mean difference ی لە سەر ژمارەکە ئەستێرە هەیە و لە significant ەکەشمان بەڵگەدارە. لێرانەدا لە تەمەنی 24 بۆ 26 ساڵ لەگە تەمەنی لە تەمەنی 18 بۆ 20 ساڵ جیاوازی هەیە یاخود نییە؟ بەڵێ جیاوازی هەیە، چونکە ئەستێرە هەیە و لە significant ەکەشمان بەڵگەدارە. و تەمەنی 24 بۆ 26 ساڵ لەگەڵ 21 بۆ 23 ساڵ جیاوازی هەیە یاخود نییە؟ بەڵێ جیاوازی هەیە، چونکە لێرە ئەستێرە هەیە و لێرانە لە significant ەکەشمان بەڵگەدارە. لێرانەش هاتمە کۆتایی یاسای شەشەمم کە ANOVA بوو، هیوادارم سوودێکی باشتان لێ بینیبێت.